زەمزەمەی شیعر، ساتێک لە نێو ڕۆشنایی ماڵی شیعردا، چەند هەناسەیەک لە نەسیمی بەربەیانی باخەکانی خەیاڵ، چەند دڵۆپێک لە دەریای عیشقەوە. زەمزەمەی شیعر. زەمزەمەی شیعر، ڕۆژانە کاتژمێر حەوت و 50 خولەک، دووبارەبوونەوەی، شەوانە کاتژمێر دە و 50 خولەک. زەمزەمەی شیعر. حەمە کاکەڕەش بۆ مەرگی دایکی دەنووسێت و دەڵێ، خودایەک هەیە، بەهەشتێک هەیە، دڵنیام دایکم لەوێیە. شوێنێک هەیە ئەگینا دایکەکان بۆ کوێ دەچن؟ مردن بەتاڵترین وشەیە. ئەبێ ناوەکەی بگۆڕین بڵێین سەفەر ڕۆشتن بۆ شوێنێک شتێکی وا نزیک میهرەبانی خوا. دایکم ناوێکی سازگار بوو هەستم بە تینوێتی نەدەکرد دایکم گەرمی ژیانم بوو هەستم بە هەناسە ساردی نەدەکرد دایکم دەبینم لە خەوندا دایکم دەبینم لە ڕۆژدا دایکم دەبینم لە شەودا لە باران و بەفر و شنەبا و کازیوە و تەمدا. دایکم دایکم هەم دایک و هەم باوکم بوو دوای چل ساڵ بێ باوکی هەستم بە بێنازی نەکرد لەگەڵ مردنی دایکمدا وا دەزانم هەزار ساڵە بەدبەختترین هەتیوم. دایکم لە خەڵکی ئەم سەردەمە نەدەچوو کە قسەی دەکرد دڵی دیار بوو. دایکم لەگەڵ میهرەبانی و دەردەسەری ڕۆژگارا یار بوو. ژیانی دایکم سێ شت بوو بۆ ئێمە، ڕەنج و وەفا و خۆشەویستی. لە هەر کوێیەک بم کە باران دەبارێ تەڕ دەبم بە سۆزی دایکم. کە خۆر هەڵدێ ڕوخساری دایکم دەبینم لە شنەبای بەیاندا بۆنی هەناسەی دایکم دەکەم. خودایە ئەمە چ ئازارێکە دایکم لە گۆڕدا ڕاکشاوە و من بە شەقامەکاندا دێم و دەچم. دایکم لە گۆڕدایە و من دەبێ بژیم، من دەبێ قسە بکەم، نان بخۆم، بخەوم. دایکم مانگای خۆش دەویست. بە شەنی سۆز پووشی دەکردە خەرمان، بە قرچەی هاوین خەرمانی دەکردە مەکینەی ئومێدەوە و کای دڵنیایی دەهێنایەوە بۆ ماڵ. مانگای تێر دەکرد و شیرەکەی دەکردە ماست و بە پارەکەی خەرجی ئێمەی دەکرد. بڕوام نەبوو دایکم دەمرێ، چونکە دایکم هیچ بۆ خۆی نەژیا، لە پێناوی ئێمەدا. ژیانی خۆی لەبیر کرد. دایکم تەواو ئامادەی مردن بوو. هیچ نەما بۆمان نەکا. کچ و کوڕەکانی گەورە کردن و نەوەی نەوەکانی لە ئامێز گرتن. دایکم هیچ نەما بۆمان نەکا. کاری خۆی تەواو کرد بۆیە مرد. هەرچەندە بڕوام بە مردنی دایکم ناکەم، هەمیشە وەک سێبەرێک بە شوێنمەوەیە. ئەچمە دەرەوە، دێمەوە ماڵەوە، هەراسانم، دەگریم، بێدەنگ دەبم، بیر دەکەمەوە. دایکم لە دڵی مندایە و منیش مردوویەکم، لە خەمباری دەژیم. لەگەڵ مردنی دایکمدا دڵنیا بووم کە خۆشی و ئومێد و بەختەوەری هیچ نین هیچ، دڵنیا بووم کە ژیان بۆ من هیچ مانایەکی نەما، دڵنیا بووم کە دەبێت وەک مردوویەک بژیم. دایکم دیار نییە و بەردەوام دەیبینم لەناو چاوەکانمدایە هیچ ناڵێ و دەنگی دای پۆشیوم هەموو ڕۆژێک کە لە خەو خەبەرم دەبێتەوە یەکەم شت هەستی پێ دەکەم ئەوەیە کە دەزانم دایکم مردووە دڵم دادەخورپێتەوە تخوا کێ مردن شی دەکاتەوە ئای دەرگایەکی چەند داخراوە کلیلێک نییە تا بیکاتەوە. هەرچەنە دایکم مردووە لەناو خەیاڵ و بیر و دڵمدا درەختێکی میهرەبانە و هەزاران چرۆی کردووە. دایکم ئاسمانی من بوو، ئاسمانیش قەت ئاوا نابێ. ئەگەرچی دایکم مردووە، هەر بەسەر سەرمەوە دەبێ. دایکم دڕاوی ژیانی ئێمەی بە تیکەی دڵی پێی نەدەکرد. ژیانی من تاریک داهات کە دایکم مرد.